ئەمڕۆ تۆنێ بابەتی سەرنجڕاکێش هەیە باسی بکەم. با سەرەتا بە سەرنجڕاکێشترین بابەتی تەکنەلۆژی لەم هەفتەی سۆشیال میدیای کوردی دەست پێ بکەم ئەویش ژیری دەستکردە وەروە پێشەشکردنی پرۆگرام یاخود هەواڵە بە شێوەی ژیری دەستکرد. هەرچەندە ئەو بابەتە زۆر زۆر نوێ نییە، چەند ساڵێک ئەو بابەتە هەیە. لەم ئەمڕۆ دەمەوێت هەم ڤیدیۆیەکتان پێ نیشاندەم کە خۆم دروستم کردووە بە شێوەی بە 30 چرکە و هەمیش من پێتان بڵێم ئەو تەکنەلۆژیای چۆن چۆنی کار دەکا. ئەو وێنەیە دەیبینن ئەو وێنەیە ئەوە ژیرێکی دەستکردە ڕۆبۆتێکە لەلایەن کەناڵێکی کوێتی چوار مانگ بەر لە ئێستا دروست کرا پێم وابی ناوی فاتیمەی لێنراوە تاوەکو ئێستا ئەو ژیری دەستکردە چۆن چۆنی کار دەکا پرۆگرامێک هەیە کەەوە ناوی پرۆگرامەکەی Synthesia هەڵدەستێ مۆدلێکی کارکتەر دەداتێ ئامادەکراوە دموچاوەکەشی سکانەکەشی لە کەسی ڕاستەقینە وەرگیراوە هە خەڵکێ دموچاوی خۆی دەفرۆشێ داتە کۆمپانیاکان تاوەکو لەو شێوازە بەکاربێ ئەو پرۆگرامە هەڵدەستێ کارکتەری لەو شێوازت پێدەدا بە سی دۆلار تۆ دەتوانی یەک ڤیدیۆ دروست بکەیت بەڵام بۆ کەسانێک کە مەسەلەن کۆمپانیان هەیە خۆ تەلەڤزیۆنیان هەیە مانگانە پێم وابی 350 دلار دەدەن دەتوان بەبێ شمار واتە بەبێ ئەوەی کە بۆ تهدید بکرێت دیاری بکرێت کەسان ڤیدیۆ دروست دەکەی بە ئارەزوی خۆ دەتوانی ئەو تەکنەلۆژیا بەکاربێنی چۆن چۆنیش کار دەکەم تاوەکو ئێستا کێشەیەکی هەیە کە lip sync ی دەمی زۆر تەواو نییە کاتێک ئێمە قسە دەکەین زۆربەی کات ئەگەر لە قسەکانیش تێنەگەین هەست بەوە دەکەن کە ئەو کەسە چی دەڵێت لە ڕێگەی جوڵانی لێوەوە ئەو تەکنەلۆژیا تاوەکو ئێستا نەیتوانیوە ئەو شتە بکە بەری تۆزێک lip sync ی تەواو نییە و تاوەکو ئێستاش تەنیا بە چەند زمانێکی دیاریکراو بەردەستە عەرەبیە ئینگلیزیە ئیسپانیە پرتوگالیە چینیە ژاپۆنیە پێمان یەک دوو زمانی دیکەشە بەڵام بە کوردی بەردەست نییە بەکە بە کوردی بەکاری بێنین دەبی دۆبلاژی کوردی بکەن پرۆگرامەکە بەکارهێنانی پرۆگرام نا وبسایتەکە بەکارانی زۆر زۆر ئاسانە تۆ text ێکی دەدەیتێ ئەو کارکتەرێکە دەداتی و بۆتی دەخوێنێتەوە بەڵام lip sync ی زۆر زۆر تەواو نییە کارکردنەکەشی بەسیتە سی دۆلاری خۆت دەدەی بە ڤیدیۆ بە ئیمێڵێک بۆت دەنێرێتەوە ئەو ئیمێڵێکە تۆ یەکەم جار sign up پێ دەکەی ڤیدیۆیەکە دێتە دەست و دەتوانی بەکاری بێنی بە ئارەزووی خۆت من ڤیدیۆیەکی بە سی چرکە دروست کرد کارکتەرێکمان دروست کرد بە ناوی ئازاد کە ژیری دەستکردە بە ئینگلیزی قسە دەکات دەڵێ من لە کوردستان 24 کار دەکەم و کوردستانیشم خۆش دەوێت بینەری ئەم ڤیدیۆیە بن. Hello, I am Azad, I am an artificial intelligence avatar. I work for Kurdistan 24. I love the people of Kurdistan. I try to help the people of Kurdistan with all my abilities. I am not a smart person. Hello, I am Azad. I am an artificial intelligence avatar. I work for Kurdistan 24. I love the people of Kurdistan. I try to help the people of Kurdistan with all my abilities. I am not a smart person. Hello, I am Azad. I am an artificial intelligence avatar. I work for Kurdistan 24. I love the people of Kurdistan. I try to help the people of Kurdistan with all my abilities. I am not a smart person. Hello, I am Azad. I am an artificial intelligence avatar. I work for Kurdistan 24. I love the people of Kurdistan. I try to. با باسی نیتندۆ بکەین لەوانە زۆربەتان بزانن کەوا کۆمپانیایەکی بەناوبانگە لە دروستکردنی یاریەکان بەڵام ئەو کۆمپانیا بەوە دەناسرێ کەوا پارێزەری زۆر باشی هەیە و وەروە لە دادگاکانی جیهان دەتوان دەسەڵاتێکی گەورەی هەیە شتێک لە هەفتەی ڕوویدا سەرنجی هەموو جیهانی ڕاکێشە بۆ کەسانێک کە متابعی دنیای video game و تەکنەلۆژیا دەکەن هاکەرێک بە بڕی 14 میلیۆن دلار سزا درا ئەوە وێنەی هاکەرەکەیە ناوی گاری باوزەرە باوزەر یەکێکە لە خراپەکارەکانی ناو یاری سوپەر ماریۆ کە نیتندۆ بڵاوی دەکاتەوە ئەو هاکەرە چی کردووە ئەو هاکەرە هەڵسا ئامێری نیتندۆ سویچی هاک دەکرد یاریەکانی بە هاکراوی لەسەر دادەنا بەروە لە بازار دەیفرۆشتەوە واتە هەم هاکردنەکە وام قازانجکردن لە شتی هاکراو ئەوە دوو تۆمەتی گەورە بوو نیتندۆ خستە پاڵ گاری باوزەر نیتندۆ هەڵسا داوای یاسایان تۆمەتی یاسایان لەسەر گاری باوزەر تۆمار کرد حکوومەتی ئەمریکا بۆ چل مانگ ئەم کابرای دەستگیر کرد و ئێستا ئەو کابرای ئازاد کراوە حکومەت کاری خۆی کرد بەڵام کۆمپانیا وازی نەهێناوە نیتندۆ دەڵێ بۆ ئەوەی ئەو کابرایە ئەو سزایانەی کە ئەمە داوامان کرد لە حکومەتی ئەمریکا کە جێبەجێ نەکرد حکومەتی مەسەلەن نیتندۆ داوای کرد کە کابرا زیاتر لە ده ساڵ بگیرێ بەڵام حکومەت تەنیا 40 مانگ دەستگیری کرد نیتندۆ وتی بەو شێوەیە ڕازی دەبین لەگەڵ کابرا 14 میلیۆن دلارمان بداتەوە جا بێگومان هەر کەسی ئاسایی ناتوانێت 14 میلیۆن دلار کۆ کاتەوە بۆیەش ئەو کابرا دەبێ لە ئێستاوە تاوەکو ژیانی ماوە کە خۆی تەمەنی 51 ساڵە مانگانە 25 تاوەکو 35 لەسەتی مووچەی مانگانەی خۆی جا هەر کارێک بێ دەبێ بداتەوە کۆمپانیا نیتندۆ نیتندۆ پێویستی بە 14 میلیۆن دلار نییە بەڵام بۆچی ئەو کارێ دەکا بۆ ئەوەی بە هەموو جیهان بڵێ کەوا هاکردنی کۆنسوڵەکانیان مەخصەن نیتندۆ سویچ کارێکی هەڵەیە واگەر بشیکەن ئێمە دەستگیرتان دەکەین و سزای گەورەشتان بەسەردا دەسەپێنین. بینە سەر بابەتێکی دیکە بابەتێکی زانستی هەبوو لەم هەفتەیە کەوا دەڵێن ڤایکینگەکان 500 ساڵ پێش کریستفەر کۆلمبس ئەمریکایان دۆزیوەتەوە. کریستفۆر کۆڵۆمبەس بێگومان ئەو کەسێکەوە ئەمریکای دۆزیەوە یەکێک بوو لەو کەسانێکەوە بەردەوام دەگەڕا لە جیهان بە کەشتەکەی خۆی چەندین هەر شوێنێک وشکانی لێ باە دەچوو لێ دەنیشتەوە جاگە شوێنەکە نوێ باە خەڵکی لە ئەوروپاوە دەگواستەوە بێندەر تاوەکو بیکەنە وڵات بیکەنە شوێنێکەوە خەڵکی تێدا بژی. کریستفر کۆڵۆمبەس لە ساڵی 1492 ئەمریکای دۆزیەوە بەڵام بەپێی لێکۆڵینەوەیەکی زانستی بی لە زانکۆی ئایسلند ئەو لێکۆڵینەوەی ئەنجام دراوە دەڵێن هەندێک دار هەیە بۆ من ئەو دارانە ئەو جۆرە کەرستانە لێ دروست کرا ئەو دارانیان دۆزیوەتەوە کەوا لە ئەوروپا هەن بەڵام دەڵێن لە ئەوروپا ئەو جۆرە دارە بوونی نییە لە ئەمریکا ڕاهاتووە مێژوەکەشی چونکە دار ئەگەر بێت و بکرێتەوە هەندێک چینی تێدا پێت دەڵێکەوە تەمەنی چەندە چینەک یاخود چۆن دەڵێ مێژوەکەی دەگەڕێتەوە بۆ 500 ساڵ پێشەوەی کریستفەر کۆڵمبەس هەر ئەمریکای دۆزی بێتەوە کەواتە دەتوانین بڵین ئەو لێکۆڵنەوە زانستی دەڵێ ڤایکینگەکان ئەوروپایان بەجێ هێشت 500 ساڵ پێش کریستفەر کۆڵۆمبەس و ئەمریکاشیان دۆزیوەتەوە وەروە بازرگانیشیان ئەنجام داوە ئەتە لە مابینی ئەمریکا ئەوروپا 500 ساڵ پێشەوەی ئەمریکا هەر بش دۆزرێتەوە ڤایکینگەکان ئەو کاریان کردەوە بێگومان ڤایکینگەکان چێنە ڤایکینگەکان جۆرە نەتەوەیەکی توندڕە و توندوتیژن کە لە فیلم و زنجیرەکان بێگومان زۆربەتان بینیوتانە ئەو کەسانە نەکەوە پێم وابیت لە مابینی ساڵانی 1000 تاوەکو 1400 ئەوروپایان داگیر کرد بوو بەوە دەناسرێن کەەوە کەسانی زۆر توندن گوندەکانیان وێران دەکرد پارەکە و زێڕەکانیان بۆ خۆیان دەبرد و هەروەها بە خوێن ڕشتن بەناوبانگن ڤایکینگەکان کەواتە یەکەم کەس بوون لە ئەمریکا ژیاون دوای ئەمریکیە ڕەسەنەکان. دێمە سەر بابەتێکی دیکە باسی فرۆشتنی console ەکان بکەین بەو کەسانێک کە حەز دەکەن console نوێ بکڕن ئایا کامە console لە ماوەی چەند مانگی ڕابردوو فرۆشێکی باشی هەبووە لە چارەکی ڕابردوو ئەوە داتایەکەمانە کە بە فەرمی ئاشکرا کرا PlayStation 5 فرۆشەکەی 400 لە سەد زیادی کردووە لە چارەکی ڕابردوو واتە لە مانگی یەک بۆ مانگی سێی 2023 لە چاو مانگی دوانزە و ئەوانە Nintendo Switch 19 فرۆشی دابەزیوە Xbox Series X و S هەردووکیان فرۆشیان 13 دابەزیوە واتە تاکە console کە فرۆشێکی زۆری هەبی لە چارەکی ڕابردوو PlayStation 5 هۆکارەکەش بۆی دەگرێتەوە کە ئێستا لە جیهان زیاتر بەردەستە و بە نرخی ئاسایی خەڵک دەتوانێت بیکڕێت بێمە سەر یاریی دیکە کە من بەیانی بینیم لە پلانم نەبوو ئەمڕۆ باسی بکەم بەڵام بەیانی ڤیدیۆیەکم بینی ڤیدیۆیەکی زۆر سەرنجڕاکێش بوو ئەو یاریە یاریەکە بە ناوی Unrecord ڤیدیۆیەکیان بڵاو کردەوە بۆ ئەو یاریە زۆر سەرنجڕاکێش بوو گرافیکی زۆر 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 جوان بوو کە سەیری ئەو یاریە دەکەی دەبینی کە حەز ناکەی ئەوە هەر یاریە بۆ منەوە دیمەنەکەی کە سەیری ئەو باڵەخانانە و دەست و چەکەکەی بکەین حەز دەکەی ڤیدیۆیەکی ڕاستەقینەیە لەبەرەوەی ئەو یاریە بە شێوەیەک record کراوە یاخود بەش record نا من دەڵێم record لەبەرەوەی unrecord ە بە شێوەیەک دروست کراوە کامێرا لەسەر سەری کارکتەرەکەی و دەجوڵێ لە ناو باڵەخانەیەک سەیرێکی ئەو ڤیدیۆیە بکەن مەحاڵە خەڵک کە سەیری ئەو ڤیدیۆ دەکە بڵێ ئەوە ڕاستیە نەک یاریە بەڵام لە ئەساسدا ئەوە یاریە و ڕاستیش نییە بینەر بن. Shots fired! Shots fired! با باسی ئایفۆن 15 با بکەین ئایفۆن 15 ئەو ساڵ بڵاو دەکرێتەوە قسە و باس زۆر لەسەر ئایفۆن 15 چەندین دەنگۆ هەبوو لە پرۆگرامەکانی ڕابردووی تێکوساش باسم کرد کەوا لەوانەیە دوگمەکانی نەمێنێ لەوانەیە دوگمەکان شێوەیان بگۆڕدرێ بەپێی نوێترین زانیاری بی کە دەستمان کەوتووە لە وبسایتی MacRumors بڵاو کراوەتەوە دەڵێن زیادکردنی دوگمەی ئاکشن لە ئایفۆنی نوێی ئەمساڵ دوگمەی ئاکشن چییە ئەگەر Apple Watch تان بینی بێ Ultra نوێیەکە ئەو دوگمە پرتەقالەی هەیە کە لە دەستمە ئەوە شێوەکەیتی ئەو دوگمەیە کاری چییە بۆ ئەوە دەگەڕێتەوە کەوا تۆ دەتوانێت دوگمە بکەی هەر شتێک بۆ نمونە دەتوانێت بیکەیتە flashlight بۆ تۆ فلاش پێ بکەی ڕووناکی پێ بکەی دەتوانانی بیکەیە سەر ئەوەی مەسەرنەوە کات لە ئێستاوە هەژمار بکە وەقت لە مەسەن لە 20 خولەکەەوە بێتە خوارەوە بیکات بیکەیتە پەیوەندی تایبەت بیکەیتە هەر شتێک کە ئەتو دەتەوێت ئەو شێوەیە دوگمەیەکی بەسوودە بەڵام دەڵێن ئەو ساڵ لە ئایفۆن 15 Pro لەوانەیە دوگمەیە بێتە سەر ئایفۆن و بەکارهێنەر بە ئارەزووی خۆی ئەو دوگمەیە بکاتە هەر شتێک کە دەیەوێ بەڵام ئایا ئەو دوگمە دێتە شوێن دەری ئەو مۆبایلە زۆر خەڵک دەڵێن ئەگ پێشبینی دەکەن بێتە شوێنی silent ەکە ئەو شوێنێکەوە مۆبایل هەزەیە واتە بێدەنگ دەکا ئەگەر بێتە وێندەر لەوانەیە option ی سەرەکی خۆی بێدەنگکردنی مۆبایلەکەی بەڵام بۆ کەسانی کە بەردەوام مۆبایلیان بێدەنگە یاخود بەردەوام بێدەنگی ناکەن دەتوانن بیکەنە شتێکی دیکە و ئیسفادەی لێ بکەن. پێماوی تایبەتمەندێکی سەرنجڕاکێشە بەڵام بۆ خەڵکی ئاسایی تۆزێک ڕوونکردنەوەی پێویستە کە خەڵک بتوانێت چۆن چۆنی بەکاری بێت بێمە سەر بابەتێکی دیکە لەم هەفتەیە ناسا شتێکی سەرنجڕاکێشی ئاشکرا کرد ناسا شوێنێکی دروست کردووە کۆمەلگایکی دەستکردی دروست کردووە لە ئێستاوە خەڵکی تێدا بژین کە لاساییکردنەوەی ژیان بێ لەسەر مەریخ ناسا بێگومان دەیەوێت بچێتەوە سەر مەریخ بەڵام بۆ ئەوەی بچێتەوە سەر مەریخ پێویستە لێکۆڵینەوەی زانستی بکە سەرەتا پێویستە چەند شوێنێک دروست بکە خەڵکی ئاسایی بۆ ماوەی یەک ساڵ لەو شوێنە بژین کە تەواوی کەرستەکان ئەو کەرستانە دەبن کە لەسەر مەریخ هەیە ناسا کۆمەڵگەیەکی تاقیکاری مەریخ لەسەر زەوی دەکاتەوە شوێنەکەی لە ئەمریکا ئەوە شێوەی ژوورەکانە بەڵام ئەوەی سەرنجڕاکێش بوو ئەوەی بە شێوەیەکی کۆمیدیش بوو لە social media باسکرا ناسا 3D printer ێکی داناوە تا چاپکەرێکی 3D تۆ جۆرە مادەیەکی تێدایە تۆ خەریتەیەکی پێ دەدەی دەڵێ ئەو شتەم بۆ دروست بکە جا ئەو خەریتەیە یەکەم شت کە دروستیان کردو بۆ خەڵکە لێ بژین PlayStation four ێکە لەگەڵ یاری Monopoly لەگەڵ شاشەیەکی تەلەڤزیۆن هەمووی بە 3D printer دروست کراوە تا ئەو کەسانەی لەو شوێنانە دەژین بۆ ماوە یەک ساڵ بە شێوەیەکی تاقیکاری تاوەکو ئەزموون وەربگرن بزانن ژیان لەسەر مەریخ چۆنە بەڵام شوێنەکە سەر زەویە جارێ PlayStation four یان هەیە و یاری Monopoly شیان هەیە واتە ژیانیان زۆر زۆر خراپ نابێ بە ماوەی یەک ساڵ دێمە سەر بابەتێکی دیکە سەرۆکی گوگل لەم هەفتەیە قسەیەکی سەرنجڕاکێشی کرد لەسەر ژیری دەستکرد چاوپێکەوتنێکی ئەنجامدا لەگەڵ بەرنامەی 6 خولەکی ئەمریکی کەس بەرنامێکی زۆر زۆر بەناوبانگە ساندار پیچین کە بەڕێوبەری جێبەجێکاری گوگڵە دەتوانین بڵێن سەرۆکی گوگڵە وتی ژیری دەستکرد بە یاسا کۆنترۆڵ نەکرد کارەسات ڕوو دەدا ژیری دەستکرد مەبەستمان چییە Google Bard مان هەیە ChatGPT مان هەیە ئەو ژیرە دەستکردێکەوە text دەنووسێ تازە قسە دەکا یاخود بیر دەکاتەوە لە بۆ دروستکردنی وێنە و ڤیدیۆ مەبەستی لە چییە لەوەی بە یاسا کۆنترۆڵ بکرێت مەبەستی ئەوەیە کەوا پێویستە یاسای وڵاتان ڕێگری بکە لەوەی کەوا بەکارهێنەر چ جۆرە content ێک و بەرهەمێک بەو ژیرە دەستکردانە دروست بکە نابێ بیرۆکەی توندڕەوی بیرۆکەی sexualism ئەو بیرۆکانەی کەوا لە بۆ کۆمەڵگا خراپن لە ڕێگەی ChatGPT و Google Bard ەوە ئەنجام بدرێن. بێمە سەر بابەتێکی دیکە لەم هەفتەیە کۆمپانیای سێگا بە فەرمی ڕایگەیاند کەوا کۆمپانی ڕۆڤیۆ دەکڕن کۆمپانی ڕۆڤیۆ بێگومان بەوە دەناسرێن کەوا یاری Angry Bird یان هەیە چەند ساڵێک پێشستا Angry Bird بەناوبانگترین یاری بوون لە جیهان سێگا دەڵێ ئێمە 776 میلیۆن دۆلارمان تەرخان کردووە بۆ کڕینی ڕۆڤیۆ ئێستا ڕێککەوتنەکە ئەنجام دراوە لە چەند مانگی ڕابردوو ئەگەر حکوومەتەکانی جیهان پشتگیری لەو ڕێککەوتنە بکەن و ڕێگەیان پێ بدەن سێگا دەبێتە خاوەنی Angry Bird کە سێگا کۆمپانیایەکی مێژوویە لە دنیا video game بەڵام چەند ساڵێکە دابراوە دەیەوێت بە شێوەیەکی بەهێز بێتەوە ناو جیهانی mobile gaming ەوە. بێمە سەر بابەتێکی دیکە لەم هەفتەیە شتێکی زۆر سەرنجڕاکێش لەلایەن ئەدۆبیەوە ئاشکرا کرا پێشتر Firefly هەبوو بە پرۆگرامێکە بەڵام ئێستا Firefly بۆ ڤیدیۆ دروست کراوە با بۆتان شیکەمەوە ئەو Firefly ڤیدیۆیە چییە بۆ نمونە تۆ مۆنتاژی خۆت دەکەی لەسەر کۆمپیوتەر دانیشتی خەریکی مۆنتاژی تۆ scene ێکت هەیە واتە دیمەنێکت هەیە دەتەوێت ئەو دیمەنە لێرە natural sound ێک بدۆزیتەوە دەنگێکی سروشتی هەبێت بەڵام دەنگەکەت نییە ئەو بەرنمەیە چ دەکات لەناو Adobe Premiere شوێنێک text ێ دەڵێ دەنگێکی سروشتی ئەو شوێنم بۆ دروست بکە ئەو پرۆگرامە خۆی ئەو دەنگە سروشتە دەداتێ لەگەڵ timeline ەکەت کار دەکا بەبێ کێشە بەبێ copyright یش نمونەیەکی دیکە تۆ دەتەوێت فیلمێک دروست بکەی بەڵام ناتوانانی فیلمەک توانای دروستکردنی ئەنیمەیشنت نییە ئەو پرۆگرامە تەنیا بەوەی کە پێی دەڵێ کاکە ئەو فیلمە ئەو دیمەنانەم هەیە باڵاخان و نازانم چی بە شێوەی ڤیدیۆی بۆ دروست دەکات و مۆنتاژ توانی بەکاری بێنی شتێکی دیکەی سەرنجڕاکێش color correction ە واتە ڕەنگکردنی ڤیدیۆییە بۆ نمونە دیمەنێک تێ دیمەنەکە ساردە شوێنەکە کە تەسویرت کردووە ڕووناکی لەوێ ساردە مەسەلەن شینە بەڵام تۆ پێویستت بەو دیمەنەیە ببێتە زەرد بێ ئەوەی خۆت ماندوو بکەی بچی color correction بۆ ڤیدیۆی بکەی تەنیا بۆ پرۆگرامە دەڵێ ئەو شوێنەم بۆ بکە ڕەنگێکی زێڕین بۆ دەکاتە ڕەنگێکی زێڕین وەروە شتێکی هەیە کە زۆر سەرنجڕاکێشە ئەویش دانانی insert ە بۆ منە تۆ ڤیدیۆیش سەرنجڕاکێشت کردووە سە خولەکە بەڵام insert ەکانت زۆر بە تێکەڵی وەرگتووە ئەو پرۆگرامە هەڵدەستێ insert ەکانت بۆ ڕێک دێخێ بۆ ناو insert ە لە فلان شوێن ئەو insert ەکانت insert واتە ئەو ڤیدیۆیە B-roll انەی کەوا دێتە سەر ڤیدیۆیەکە Adobe Firefly ڤیدیۆیەکیان بڵاو کردەوە زیاتر پێتان نیشان دەم کەوا پرۆگرامە کاری چییە بینەر بن. لەمێژە دەڵێن ئەپل پێویستە گۆڕانکاری گەورە بکە داهێنانێکی گەورە بکە ئەپل دەڵێ okay ئەمە دەیکەین بەڵام پێویستە خەڵکیش بەرهەمەکە بکڕێ. بەداخەوە من دەتوانم بڵێم ئەو بەرهەمەی ئەپڵ لەوانەیە زۆر خەڵک نەیکڕێ لەبەر نرخی زۆر زۆر گرانە. لە دوای ئایفۆن چی دێ؟ پێش ئایفۆن تەلەفۆنمان هەبوو خەڵک لە ماڵەوە بە نۆرماڵ بە هەر شتێک تەلەفۆنی دەکرد بەڵام ئایفۆن ئەنی نۆکیا هات مۆبایلی کردە شتێکەوە هەموو خەڵک پێویستە لە ژیان ڕۆژانە هەیبێ لە دوای مۆبایلی ئاسایی ئایفۆن هەبوو کەوای کرد پێویست بە کۆمپیوتەر نەبێ پێویست بە هیچ شتێک نەبێ مۆبایلێک پێ لەگەڵ هەر ئینتەرنێت هەموو جیهان لەبەر دەستی خۆتە بەڵام ئەپڵ دەڵێ هەنگاوی داهاتوو چییە VR بێگومان چەندین ساڵە قسەم جێمان لە VR دەبی دەزانین کەوا VR شتێکی گرینگە بەڵام خەڵک بەکاری ناهێنێ بۆ لەبەرەوەی قەبارەی گەورەی تۆ دەبێت لە سەری خۆت بخەیت بەڵام ئەپڵ دەڵێ نەک دەڵێ پێشبینی دەکرێت ئەپڵ ئەم ساڵ لە هاوینی ئەم ساڵ شتێکی سەرنجڕاکێش لەسەر VR بکە headset ێک بڵاو بکاتەوە نرخی لەوانەیە گران بێ سەرەتا بۆیش ئەپڵ دەڵێت داهاتووی ئایفۆن VR چۆن ئەپڵ لە ئێستاوە لەگەڵ چەندین کۆمپانیا ڕێککەوتووە application ی سەرنجڕاکێش بۆ نە یاریەکانە مۆنتاژە بابەتی تەرفیهیە سەیرکردنی فیلمە قسەکردنە لەگەڵ خەڵکی لە ڕێگەی app store ێک بۆ بە تایبەتی بۆ ئەو headset ە بڵاو بکاتەوە دەڵێن نرخی ئەو headset ە کە بڕیارە ئەپڵ لە مانگی شش ئاشکرای بکە لەوانەیە 3000 دلارێک بکە بێگومان نرخێکی زۆرە خەڵکی ئاسایی ناتوانێت بیکڕێ بەڵام دەڵێ ئەوە دەستپێکێکە نرخی ئەگەر بێت و بێتە خوارەوە بۆ 1000 دلار لەوانەیە خەڵک بە شێوەیەکی جیاواز بیر لە داهاتووی ئایفۆن بکاتەوە لەبەرەوەی ئەگەر بێت و ئەوە نرخەکەی گونجاو بێ ئاسانیش بێ لەبەر لەسەرکردنی قرس نەبێ کێشی تەکنەلۆژیاکی زیرشتدا بێ دەیبینم ئەوە شوێنگرەوەی مۆبایل بێ بەڵام تۆزێک کاتی پێویستە لەوانەیە بەلای کمی دە ساڵێکی دیکە بگەینە ئەو جۆرە تەکنەلۆژیایەکەوە خەڵکی ئاسایی دەبروی خەڵکی ئاسایی هەموو شتێکە بەڕاستی هەموو کۆمەڵگایە خەڵکی ئاسایی شتێکی بەکارهێنا کاتە پارە دەستی کۆمپانیا کۆمپانیا توانی زیاتر و زیاتری لێ دروست بکە بێمە سەر بابەتێکی دیکە با ببینە سەر بابەتێکی زانستی لۆکهێد مارتن کۆمپانیایەکی بەناوبانگی بۆشایی ئاسمانە لەم هەفتەی ڕایانگەیان خزمەتگوزاری یاخود service لە بۆشایی ئاسمان بۆ نمونە کۆمپانیایەک سەتەلایتێکی دروست کردووە ئەو سەتەلایتی لە ئاسمان تێک دەشکێت کێشەیەکی بۆ دروست دەبێت لەوانەیە بڵێن وایفایەکەی لە دەست دەدا ئەو کۆمپانیا service یان هەیە service ەکەشیان چی هەڵدەستن بە چاکردنەوەی سەتەلایتانە چاکردنەوەی کەشتی ئاسمانی چاکردنەوەی هەر شتێک بە بڕەپارەیەک واتە بە service ی ئۆتۆمبیلمان نییە وەکو service ی سەتەلایتشمان هەیە لە دەرەوەی زەوی. بێمە سەر بابەتێکی دیکە با بینە سەر گوگل پیکسل فۆلد کە یەکێک لەو ئامێرانەی خۆم زۆر چاوەڕوانە ببینم بزانم وەڵامی گوگل بۆ سامسونگ چی دەبێت لە بواری مۆبایلی نوشتاوە دەنگۆیەکی گەورە هەیە وبسایتی FPT کە YouTuber ێکی بەناوبانیشن یاخود Front Page Tech لەم هەفتەیە ئاشکرای کرد وتی لە دەی مانگی پێنج گوگل فۆلد گوگل پیکسل فۆلد ئاشکرا دەکرد فۆلد واتە مۆبایلی دەنوشتێتەوە دەیکێ دەبێتە ئایپاد بە داخراویش دەبێتە مۆبایلێکی ئاسایی لە مانگی پێنج کە بڵاو کرایەوە زانیاری زیاتری لەسەر دەزانم بێمە سەر بابەتێکی دیکە هەر قسەکرد لەسەر مۆبایل ڕێزەر لایت ڕێزەر لایتمان دەبی ئەمساڵ دەڵێن هەمان تایبەتمەندیە بەڵام تۆزێک کەمتر بە نرخێکی ئەرزانتر لەبەرەوەی خەڵکی بەعام زۆر عاشقی مۆبایلی flip نەبووینە تاوەکو ئێستا ئەو چەند ساڵێکە سامسونگ مۆبایلە بڵاو دەکاتەوە بەڵام خەڵکی ئاسایی کەمتر کڕیوێتی ئەگەر بێت و نرخەکەی لە نێوان 400 بۆ 800 دلار بێت دەبینم خەڵکی جارێ وەکو مۆبایلی دووەم ئەو شتە تاقیکەنەوە ئەو flip ە دواتر لەوانەیە خەڵکی یاسایش هەوڵ بدات مۆبایلێکی لەو شێوە بەکاربێنە بێمە سەر دوایین بابەتی مۆبایل ئەم هەفتەیە پێمابی پێرشەو بوو شامی event ێکی گەورەی ئەنجامدا مۆبایلە نوێیەکەیان ئاشکرا کرد ئەوە شێوەی مۆبایلەکەیە لە دواوە چوار کامێرەی هەیە مۆبایلێکی سەرنجڕاکێشە مواسفاتەکانیشی ئاشکرا کرد وتی شاشەکەی 2K AMOLED ە 120 هێرتزە بە ڕووناکیەکەی تاوەکو 2600 nit ە واتە لە ئایفۆن 14 پرۆ ماکس ڕووناکترە memory ەکەی 256 مان هەیە لە قەبارەی 12 گیگابایت 512 16 گیگابایت یەک تێرا 16 گیگابایت RAM مان هەیە کامێرایەکەی چوار کامێرامان هەیە wide ەکەی 50 مێگا پیکسڵە پێرۆسکۆپەکەی واتە ئەوەی کە zoom ە گەورەکە دەکە 50 مێگا پیکسڵە telephoto مان هەیە ئەوەی کە وێنەی پۆترێت دەگرێت 50 مێگا پیکسڵە وەروەها ultra wide مان هەیە ئەوی وێنەی فراوان دەگرێت 50 مێگا پیکسڵە پاتریەکەی شتێکی سەرنجڕاکێشی هەیە جگە لەوەی کە 50 ملیامپێر پاتریکی زۆر زۆر باشە بەڵام بە سێ زۆر شەحن دەکرێتەوە 90 واتمان هەیە بە شێوەی wire بە کێبڵ شەحنیکەیەوە 50 واتمان هەیە بە شێوەی wireless واتە بەبێ کێبڵ ئەوەی لەسەر پادەکە دادەنرێ وەرە reverse charging مان هەیە تۆ headphone ێک تێ لە پشتی مۆبایلەکە دادەنی بەهێزی دە وات بۆ charge دەکاتەوە نرخیشی لە دەوری 1100 دلار دەست پێ دەکا بەرز دەبێتەوە بۆ 1000 و پێم وابی 600 بۆ 700 دلار چونکە هێشتا ئێستا بە فەرمی نافرۆشێ لە بازاڕ تەنیا ئاشکرا کراوە دێمە سەر گرافیکێکی دیکە بابەتێکی دیکە لەم هەفتەیە بە باسی 20 ئۆتۆمبیل بکەم کەوا لە ئەمریکا پرفرۆشترین ئۆتۆمبیل لە ساڵی 2020 لەوانێ بڵێن 2020 زۆر کۆنە بۆ ئەمڕۆ باسی دەکەی لەبەرەوەی فرۆشتنی ئۆتۆمبیلەکان کۆمپانیاکان ژمارەکان ئاشکرا ناکەن لەبەرەوەی نەیانەوێت بزاندرێت کەوا چەند ئۆتۆمبیلەکان ژمارەیان کەمە لە ڕووی فرۆشە. بەڵام چەندین وێبسایت لەم هەفتەیە ئەم ژمارەیانەی ئاشکرا کرد. سەرەتا لە ژمارە 20 ئۆتۆمبێلی هۆندا ئەکۆردمان هەیە 154 هەزار دانەی لێ فرۆشراوە لە ئەمریکا لە پلەی بیستەم دێ نرخشی لە 26 هەزار دلار دەست پێ دەکات. پڕفرۆشترین ئۆتۆمبیل لە ژمارە 19 سەبرک و کرۆسترێکمان هەیە 22هزار نرخەکەیتی 155هزار دانەشی لێ فرۆشراوە لە ژمارە هەشدا هیۆندای توسۆنمان هەیە کە لە کوردستان بە تەکسۆن دەناسرێ 175 هزار دانەی لێ فرۆشراوە لە ژمارە هەژدە دێ نرخیشی لە 25 هزار دلار دەست پێ دەکا ژمارە حەڤدە ئۆتۆمبیلی جیپ ڕێنگلەرە 181 هزار دانەی لێ فرۆشراوە لە 2022 لە ئەمریکا 29 هزار نرخەکەیتی ژمارە 16 ئۆتۆمبیلی نیسان ڕۆگە کە لە کوردستان ئۆتۆمبیلێکی بەناوبانگە 186 هزار دانەی لێ فرۆشراوە لە ژمارە 16 دێ وەکو دەبینی زۆربەی ئۆتۆمبیلەکان ئۆتۆمبیلی SUV واتە بەرزن لەبەرئەوەی جیهان وای لێ هاتووە خەڵک حەز بە ئۆتۆمبیلی بەرز دەکات بینە سەر ژمارە 15 تێسلا مۆدل سێمان هەیە خۆ تێسلا مۆدل 3 نرخی تۆزێ بەرزە 48 هزار دلارە 198 هزار دانەی لێ فرۆشە ئەوە لە ساڵی 2000 پێما بی 19 و 18 1 میلیۆن دانەی لێ دەفرۆشە لە ئەمریکا بەڵام ئێستا خەڵک هەیەی ئۆتۆمبیلێکی کارەبایی تێسلایە فۆرد ئەکسپلۆرەر 33 هزار نرخەکەیتی 207 هزار دانەی لێ فرۆشراوە لە چواردەمین پرفرۆشتنی ئۆتۆمبیلی ئەمریکایە مەبەستم ئۆتۆم فرۆش مەبەستمە ئۆتۆمبیلی دەستی دونیە بەڵکو نوێ لە کۆمپانیا خەڵک دەچێت دەیکڕێ ژمارە 13 شێڤی ئیکوینۆکسمان هەیە ناوەکەی تۆزێک ئازە وتنی 212 هزار دانەی لێ فرۆشراوە نرخشی 25 هزار دلارە توێتا کۆرۆلا لە ژمارە 12 دێ کە یەکێکە لە ئۆتۆمبیلە پڕفرۆشەکانی جیهانیش 20 هزار دلار نرخیتی لە ئەمریکا لە ژمارە 12 دێ لە ژمارە 11 تۆیۆتا هایلاندەرمان هەیە 222 هزار دانەی لێ فرۆشراوە یەکێکە لە پڕفرۆشترین ئۆتۆمبیلەکانی ئەمریکا لە 2022. بێمە سەر ژمارە دە جیپ گراند چیرۆکیمان هەیە ئۆتۆمبیلێکی گرانبەهایە دەتوانین بڵێن ناڵێن نرخێکی زۆر هەرزانە 37000 دلارە 223 هزار دانەی لە ئەمریکا لێ فرۆشراوە تێسلایەکی دیکەمان هەیە مۆدل وای 231 هزار دانەی لێ فرۆشراوە لە ژمارە 9 لە ژمارە هەشت تۆیۆتا تەکۆما دێ کە لە کوردستان ئۆتۆمبیلانە تۆزێک نرخیان بەرزە و قەبارەیان گەورەیە و بەنزین زۆر دەخوا خەڵک حەز ناکە لەوانەیە بیکڕێ بۆیە لە کوردستانەوە لە شەرق ئەوسەت بە عام ئەو زۆر ئۆتۆمبیلە کەمە هیلێکس زۆر لە کوردستان بەناوبانگە کە قەبارە لەوەی بچووکترە 237 هزار دانی لێ فرۆشراوە لە ژمارە هەشت دێ لە ژمارە هەفت 238 هزار دانی لێ فرۆشرابێ هۆندا CR ڤە GMC سیێرا 241 هزار دانی لێ فرۆشراوە لە ژمارە شەش دێ بێمە سەر تۆپ 5 کەوا زۆر قسەمان زۆر شتمان پێ دەڵێ کەوا لە بەرچی لە ئەمریکا ئۆتۆمبیلانە زۆر دەفرۆشێن ژمارە پێنج تۆیۆتا کامیری لە پڕفرۆشترین ئۆتۆمبیلەکانی ئەمریکا لە 2022 نرخەکەی لە 28 هزار دلار دەست پێ دەکات لە ئەمریکا ئۆتۆمبیلێکی سەرکەوتووە دەتوانین بڵێن نزیکەی 20 شتێک ساڵە لە ئەمریکا لە تۆپ لە تۆپ پێنج و تۆپ دە دەبیندرێت لە پڕفرۆشترینەوە تۆیۆتا ڕافۆر کە هەر کامیریە بەڵام بە شێوەیەکی بەرز لەبەری ماسفاتیان زۆر لێک نزیکە نرخی 26 هزار دلارە 399 هزار دانەی لێ فرۆشراوە کە لەوانەیە بڵێن 399 هزار دانە ژمارەیەکی کەمە بەڵام ژمارەیەکی زۆرە لەبەری ئۆتۆمبیلی نوێ لە هەموو جیهان نافرۆشێ ئەوە کێشەی کۆمپانیاکانە خەڵک حەز بە ئۆتۆمبیلی دەستی دوو دەکات لەبەر نرخی زۆر زار نیواو نیو جیاوازە. سێ ئۆتۆمبیلەکەی کۆتایی ئەمریکای دەبینین کە ئۆتۆمبیلی یەک بەرزە دووش پیکەپە لەبەر لە ئەمریکای بە تایبەتی باشووری ئەمریکای خەڵک حەزی لە ئۆتۆمبیلی پیکەپە کە بەنزینی زۆر سەر دەکەن بەڵام ئەو ئۆتۆمبیلانە ئێستا هەمویان مەچینەی تۆربۆیان بۆ زیاد کراوە بۆیە خەڵک زیاتر و زیاتر دەیکڕن بە تایبەتیش ڕام پیکەپەکانی ڕامی لە ژمارە سێ دێن 468 هزار دانی لێ فرۆشراوە شێڤی سڵڤڕادۆ ڕکابەرێکی گەورەی فۆردە لە بواری پیکەپ نرخی 31 هزار دلارە 513 هزار دانە فرۆشرا پڕ فرۆشترین ئۆتۆمبیل لە ئەمریکا لە ماوەی 2022 653 هزار دانەی لێ فرۆشرا بێ ئۆتۆمبیلی فۆرد F سیریەسە واتە F1 ئێفەکانە بەگشتی بەڵام F1 زۆر زۆر دەفرۆشێ لە ئەمریکا هەموو ساڵێش ئەوە چەندە نزیکەی دە ساڵ زیاترە لە ژمارە یەک یان دوو دێ پێمابی سێ ساڵشە لە ژمارە یەکە ئەوە گرافیکێک بوو لەسەر 20 پرفرۆشتنی ئۆتۆمبیلەکان لە ئەمریکا بێمە سەر چەند هەواڵێکی ڤیدیۆ گەیم یەک هەواڵ پێم وابی کاتم ماوە بۆتانی پێشکەش بکەم بە باسی یاری بکەم بە ناوی ئێکس دیفاینت کە دوێنێ شەو بوو پێرێ شەو بوو یەکەم trailer ی لێ بڵاو کرا یوبیسۆفت دەیەوێت کاڵ ئۆف دیوتی دروست بکە کاڵ ئۆف دیوتی یاریێکی بەناوبانگە تاقەکەرە کامێرەی کەسی یەکەمە دوژمنەکەی خۆت بە ئاسانی دەپێچی خەڵک زۆریان حەز دەیە بەڵام کێشەکەی کاڵ ئۆف دیوتی ئەوەیە بە پارەیە بەو خەڵکی نانێ پارە بە یاریەکان بدەن یاخود منداڵێک تێ ناتوێت پارەی پێ بدەیت بە دروستکردنی یاریەکان ئێکس دیفاین لە هاوینی ئەمساڵ بڵاو دەکرێتەوە بڕای من سەرنجڕاکێشە و بە خۆڕایش دەبی free to play دەبی لەسەر پلەیستەیشن و ئێکس بۆکس و پیسی بەردەست دەبی ڤیدیۆیەکی ئێکس دیفاین دەبینی. Competitive shooter featuring fast-paced gunplay complemented with specialized factions. So, what are the factions? Our factions are all drawn from iconic Ubisoft worlds. and represent distinct classes, each with unique abilities and ultras. You can choose any character from any faction to assemble your team of six players. And during the game, you can change your faction or loadout to adapt your strategy. For your loadout, choose from a large arsenal of weapons and attachments to customize and fit your playstyle. At its core, XDefiant features realistic gunplay and the fun, familiar mechanics of an arena shooter. Each battle will take place on one of our 14 starting maps. Play casual matches and have fun with خۆشەویستان تێک 24م پێشەش کردن هیوادارم ڕێگە بە منداڵەکان بدەن یاری پلیسەیشن و ئێکس بۆکس بکەن بەڵام لە مۆبایلەکان دووری بخەنەوە شتێکی زۆر باش نییە تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.